سڵاوتان لێبێت بینەرانی زاری کرمانجی هەر لە نێو ئاهەنگی 22مین خولی دەرچوانی کۆلێژی تەکنیکی سۆران لێرە چیرۆکی قوتابیەک هەیە جیاواز لەو قوتابیانەی کەوا ئەمڕۆ ئاهەنگی دەرچوونیان هەیە کە ژمارەیان 300 قوتابیە کاک شاخەوان یەکێکە لەو قوتابیانەی کە تەواوی قۆناغەکانی خوێندنی وەکو بە خوێندنی دەرەکی تەواو کردووە و لە زاری خۆیەوە باسی لێوە دەکات کاک شاخەوان سڵاوت لێ بێ زیاتر خۆ بە بینەرانی زاری کرمانجی بناسێنی. ئازیزی سپاس سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەم کەناڵی زاری کرمانجی من شاخوان میر حەمەدم لە ئیبتداییەوە من لە سەفی چاری ئیبتدایی وازم لە خوێندن هێنا دوای کە دەستم بە خوێندن کردو دەستم بە خارجی لە یەکەم ڕۆژم کە دەست بە خارجی کرد لە خارجەکان دەستم پێکرد هەتا ئەو ڕۆژێک کە گەیمە کولێش هەر بە خارجەکان چووم ئەنی لایەک دوای ڕۆژانە هەموو ساڵە چوو جوابم دایت و خارجی هیچ ساڵێکیش ساقیت نەبوویمە هەموو ساڵی دەرچوومە بۆ ئەوەی تموحەکم هەبوو لە ژیانمدا حەزم لێ بوو وەکو خەڵکێک یانی وەکو ئەو کەسانەی کە دەرەچن منیش ئامانجەکم هەبوو یەک من لەو کەسانەمە کە من توانیم دوای ئێستا کۆلیژ تەکنیکی سۆران تەواوکەم سپاسی خوای گەورە دەکەم کە پێی نام شەف شەشم هەر بە ئەوەی جواب دێت هەق هەر بە خارجیم جواب کاک دایتەوە. شاخەوان من مەبەستمە بپرسم بۆچی هەر بە دەرەکی دەستت پێ کرد ئایا ئەو کات تەمەنت گەورە بوو دەرفەتت نەبوو بخوێنی؟ نەخێر کێشەی من ئەوە بوو دەرفەتی خوێندم نەبوو لەبەرئەوەی کاسبکار بووم نەمدەتوانی هەموو کاتێک بچم بخوێندن ئەو کاتێک کە تەرخانم کردبوو بە خارجیم تەرخان کردبوو لەبەرئەوەی هەم کاسبی خۆم کرد هەمیش خوێنی خۆشم تەواو کرد. لە هەموو قۆناغەکانی خوێنیش کە بە دەرەکی وەڵامت داوەتەوە دەرچووی؟ بەڵێ هەمووی بە سەرکەوتووی. ئەمڕۆ کە ئاهەنگی دەرچوونتە ئەتەوێت دوا قۆناغی خوێندن بێ یا هێشتا درێژە؟ نا ئیشاڵا هەتا دکتۆراری ڕاوەناستم ئیشاڵا دەبێت درێژە بە خوێندن هەتا دکتۆرا ئیشاڵا. دوا پەیامی تۆ بۆ قوتابیان چیە بە شێوەیەکی گشتی بۆ ئەو کەسانەی لە خوێندن نائومێدون یا دائەبڕێن؟ ئەمن هیوادارم ئەو کەسانەی کە لە خوێندن دابڕاون دووبارە بێن و خوێندن خوێندن نیعمەتێکی زۆر خودایە چونکە خوێندن چرای زانستە بەحرێکی گەورەیە هەر کاتێک چەندی لە عەلم بەرەو پێش بچی هیچ وەرنەگرتووە دائیمەن عەلم گەورەیە چونکە ئینسان سوودی لە وڵاتی خۆی دەبی. کاک شاخەوان سوپاس بۆ تۆ کەوا سەر لەگەڵمان بووی سەرکەوتوو بی بچیەوە لای قوتابیەکانی خۆت بەوەی لەگەڵیان بەشدار بی بەڵێ بینەرانی زاری کرمانجی ئەوەی بینیتان چیرۆکی یەکێک لەو قوتابیانە بوو کە چیرۆکێکی جیاوازی هەبوو تەواوی قۆناغەکانی خوێندنی تاوەکو ئەمڕۆ بە کۆلێژی تەکنیکی سۆران گەیشتووە بە شێوەی دەرەکی درێژە بە خوێندن داوە و ئەمڕۆش بڕوانامە بەدەست دێنێت.